هەگەر di niha de xema beşek ji welatiyên Herêma Kurdistanê nehatin û derengketina beşa şewatê ya salane be, li bajarê Hewlêrê jî xema welatiyan nebûna ew 40,000 dînare ku li hember wergirtina her birmîlek neft didine Wezareta Samanên Siruştî. Beşek ji welatiyên Hewlêrê dibêjin, li Herêma Kurdistanê ku xwediyê samaneke pir ji betrolê divî bû بەرمیلا بەترۆلێ بێ بەرامبەر بدانە وڵاتیان. ئێستاش نە ئیش هەیە نە کاسبی هەیە هیچ هیچ نییە، نەوتەکە هەر بە 40,000ە، کاتی خۆی ئەو نەوتە دەڕۆی بە 60 دۆلار و بەرەو سەرەوەتریش نەوت بە 40,000ی ئەو سعریان دانا بۆ ئەو ملەتە. ئێستاش ملەت یعنی نەوتەکە دابەزیوە بە 20 و هەندێک دۆلاریان 30 و هەندێک دۆلارە، هەر بە 40,000ەکە دەیدەنەوە ئەو ملەتەی. بەڵام ملەت نازانم بۆچی وا یەعنی ئازار دەدرێتن. هەرچەندە لە بازارێن جیهانی ڕۆژ بە ڕۆژ بەهای بەترۆلێ دادکەڤێ، لێ دنهادە ئەو بەهایە گۆ ژ بۆ وەڵاتیان هاتیە دیاریکرن نەهاتیە گوهارتن، وەک خۆمایە گۆ 40,000 دینارە. هندێک ژ وەکیلێن دابەشکرنا خۆراک گۆ ئەرکێ دابەشکرنا نفتێ ژی li ملێ خۆ گرتنە ئاماژە بۆ یەکێ دکن گۆ بەشەک ژ وەڵاتیان bi sedema گرانیا بەهای بەرمیلێ بەشەک ژ بەترۆلا خۆ دفرۆشن. کابرایەک دێ بەرمیلەکی دەینی دەینووسم دووە نابینە هەمووی ناوی لەسەر دەنووسم و ئەرامە دەکەم جا لێرکوانەدا مەقسودەکە مەوقعی دەچی ئەوەی نییە مەسەلەن بنی خلالی 3 سەعات 4 سەعات یان 4 ڕۆژ ئەو شتە خڕبیتەوە. پیاو هەیە سێ جار چار جار تەلەفۆنی لۆ دەکەم هەر جواب ناداتەوە. کاکە نەفتەکەی بفرۆشە یان لۆ خۆم دەیفرۆشم. چەند یەکە نەفت دەرم کاکە بۆ ئەوەندەی وەردەگرن. Bi gotina berpirsên hikûmeta herêmê, sedema giraniya bihayê niftê li navxweya Kurdistanê ji bo nebûna barzingehan vedigerê, ji ber gelek caran têçûna barzingehkirina betrola xav ji bihayê rasteqîneyê xwe girantir e. ئێمەش لەگەڵ ئەوەین کە ئەو سعرە زۆرە، بەڵام وەکو گوتم هەر سێ پارێزگا پێکەوە سعرەکە سابتە. ئەو کاتە پەرلەمانی کوردستان لێژنەی پیشەسازی وزە ئەتوانێت لەگەڵ وەزارەتی سامانە سروشتیەکان دابنیشێ قسە لەسەر ئەو مەوزوعە بکەن و ئێمەش مفاتحەی لێژنەی وەزارەتی لێژنەی پەرلەمان ئەکەین بۆ ئەو مەبەستە. ئێمە لەوانەیە لە هەفتەی داهاتوو کۆبوونەوەی خۆمان بکەین و داواش بکەین لەگەڵ لیژنەی پیشەسازی وزەی پەرلەمان کۆبینەوە و باسیان لەگەڵ بکەین. ساڵانە حکوومەتە هەرێما کوردستانێ دوو برمیل نەفت بە وڵاتیان ددا، لێ ژە ساڵە 2014 ڤە ساڵانە یەک برمیل نفت ددێ وڵاتیان. هەرچەندە یەک برمیل بە 40,000 دینار بە وڵاتیان تێ دایین، لێ li بازارێن جیهانێ برمیلەک بەترۆلا خاڤیا هەرێمێ بە نیزیکێ 20 دۆلاران تێ فڕۆشتن.